دوایەوەی قلای شێروانە دەبان لە ماوەکانی پێشوو بوومە لە ەرزەبەری کەوت و زیانێکی زۆری بەرکەوت بە تایبەتی نووەمی سەرەوە و بەشی پشتەوەی ئێستا با بڵین بودجێ لەسەر بودجێی شارەوانی و حکوومەتی هەرێمی کوردستان بڕینەوە 3 ملیۆن دیناری بۆ تەرخان کراوە لە مودەی 3-4 مانگە بڕیار وایە کە پرۆژەکەمان تەواو پێ ئێستاش سەرەتای کارەکانمانی کە لە نووەمی سەرەوە و بەشی پشتەوەی قڵا دەستمان پێکردووە وە نۆژەکردنەوەکە بە کشتی بەشی سەرەوە لەگەڵ تاوەرەکانی بەشی پشتەوە دەکرێتەوە و بەشێکی دریشمانەیە بریتە لە جام ئەو جام و پەنجەر و تەختانەی کە لە خلا بەکار هاتووە بەشێکیان نۆژە نەکرێتەوە بەشیشان دروست دەکرێت بەگشتی هۆکارەکان زۆرم بۆ ئێم قلایە بۆچی چەند جارێک با بڵێ نۆژەن کراوەتەوە یان بۆچی هەمیشە زیانی بەرەکەوێ بەشی کێوەیەکەم قلایە لەسەر گردێکی شوێنواریەکە گردی شوێنواری بۆ خۆی فشەڵە لە کاتی بوومە لەرزە زیاتر لە هەر بینایەک تووشی لەرزین و با بڵێن داخوران و قلیشان نەبێت لە دیوارەکانی بەشێکی تری ئەوەیە کە خشتی کۆنە لە کاتی دروستکردنی خۆیان هەل لە بنەڕەتە خشتی کۆنە بەکاراتوە و هەروەها دیوارەکانیشی بۆ خۆی ئەو دیوارانی بە جوانی هەرچەند دیوارەکانی ئەستورن بەڵام بەشێک لە دیوارەکانی پێکەوە نەبەسراونەتەوە وەلا ئەمان کاتە ناوەندی دیوارەکانیان پڕ نەکراوەتەوە بە جوان.